بەهۆکاری دواکەوتنی موچەکانیان کە سوکاری شەهیدان و خانەنشینانی پێشمەرگە بە لێشاو ڕوودەکەنە بانکی کلار بۆ وەرگرتنی موچە، بەڵام بەهۆکاری بەرتەسکی و بەهۆکاری ئەوەی کە یەک بانک لە کلاردا هەیە کە سوکاری شەهیدان و پێشمەرگە خانەنشینکراوەکان بۆ ماوەی 5-6 کاتژمێر لە چاوەڕوانی وەرگرتنی موچەدا مانەوە. وەڵاهی ئێمە ئەوە هەموو برادران شاهیتن لە سەعات 4 بەیانی و هاتینە ئایسە نەجاتمان بۆ ئەوەی سە سەعات 11 و نیوە موچەی پێشمەرگە خانەنشین بە هیچ شێوەیەک ئەوە نابێ ئەوە ئێمە ئەکەن لە ساڵێکە سێ موچەمان وەرگدا بخۆ تا ئیشە ئەی وەڵا بیەوە قەڵەباڵخی بوو ئەوە دوو سێ وەزارەتیان تیاکاری کردە و بۆنێ ئەوە بەڕێوەبەرایەتی گەنجینەی گرمیان کە کاریان ڕێخستنی لیستی موچەیە ئەوان بە خشتە دەوام دەکەن، ئەوەش دەبێتە هۆکارێک بۆ زیاتر دواخستنی لیستی موچە، بەڵام بەرپرسانی ئەو گەنجینەیە ئامادە نەبوون لێ دوام بدەن. شاید حاڵێک باسی لەوە کرد کە ئەمڕۆ بەهۆی قەرەباڵخیەوە دایکی شەهیدێک بێهۆش کەوتووە. ینی شتیوا بینێ لە خۆتە جەرگ دەستوتێک کە ئێستا دایکێکم لێوا بینیوە کەوتووە لەتی نییە دایکی شەهیدە حتمە هەمووی جەرگی سووتیاوە هاتووە لەیرە کەوتووە لە حیوەتە ئەیان کردووە سەرێت تا کۆڵیان ساێنێتەوە ینی کابرای بەرپرس خۆی لە ژوورەوەە تەنانەت ئەوەنە ڕانەبینێت لە کەسوکاری شەهید سەماعەیەک دانا بۆی خەڵکەکە هیلاک نەبێ کە بچێتە نزیکەوە لە دوورەوە گوێ لێ بێ ڕێگە هەوڵیدا بەڕێوەبەری بانکی کلار لەسەر و گرفتە بدوێنێ، بەڵام بەهۆکاریەوەی وەک خۆی ئاماژەی پێدا کە دۆخی تەندروستی باش نییە بە شێوەیەکی زارەکی تەنیا هێندەی پێگوتین کە کلار وەکو ناوەندی داری گرمیان پێویستی بە بانکی دیکە هەیە تاوەکو بانکی دیکە نەکرێتەوە قەرەباڵخی لەو شێوەیە بەردەوامی دەبێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەوەری گرمیان.